جێگری میدیا حسێن بۆچی گۆرانی بۆ هەموو کورد ناڵێ تەنها بۆ بەشێکی نەبێ هونەرمەندە پیاوەکانیش لەرزیان دێتێ کاتێ باسی جی کلاس و تاتۆ دەکرێ دەڵێ خەڵکی کوردستان ئێستاکە سەتانۆتی گوێ لە گۆرانی ملی دەگرێ هەرچەندە میوزیک ژەن لە لای من دەست بەکار بووبێ و دواتر وازی هێنابێ ئەمە مۆدێلی نەماوە ئەو مۆزیک ژەنە دوای 11 ساڵ لە هاوسەرگیری لەم پڕۆسەیەدا تاوەکو ئێستاکەش بەردەوامە یانیش جیابۆتەوە لە هاوسەرەکەی تەواوی زانیاریەکان لە کلیل میدیا. سڵاو لە کلیل میدیاوە دووبارە گەڕاینەوە لاتان بە بابەتێکی زۆر جیاواز پێشەوەی سەیری ڤیدیۆکەمان بکەی لایک و comment و share ت بیر نەچێ وەرەوە subscribe ی کەناڵەکەمان بکە و زەنگۆڵەکەش دابگرە بۆ ئەوەی تۆی خۆشەویست یەکەمین کەس بی بابەتەکانمان ببینی وەروا سناپچاتەکەشمان add بکە بە ناوی کلیل میدیا بۆ ئەوەی تۆی خۆشەویست ئاگاداری کار و چالاکی ڕۆژانەمان بی و هەروەها دەتوانیت لە ڕێگای سناپچاتەوەش پەیوەندیمان پێوە بکەی. هونەرمەندی لاو دەنگخۆش جێگر میدیا حوسێن، ئەو هونەرمەندەی لە ڕێگای ناوی باوکیەوە سەرەتا ناوبانگێکی زۆری بۆ خۆی پەیدا کردو هەروەها توانیویەتی لە کاری هونەری گۆرانی میللی و هەروەها گۆرانی مۆدێرن سەرکەوتنێکی ئێکجار زۆر بەدەست بێنێتن. جێگر میدیا حوسێن لە ڕێکەوتی 13 یەکی ساڵی 1987 لە شاری سلێمانی لە گەڕەکی شێمەحیەدین لەدایک بووە، ئەو گەنجەیە هەر لە تەمەنی منداڵیەوە خولیای هونەری هەبوو و لە چەندین پڕۆگرام بەشداری کردووە، هەروەها پێش ئەوەی دەست بە گۆرانی گوتن بکاتن یەکێک لە پڕۆگرامەکانی خۆشترین دەنگ لەو جۆرە بابەتانە بەشداری دەکاتن و توانی قۆناغێکی باش ببڕێتن و هەروەها جێگر میدیا حوسێن پەیماگە هونەرە جوانەکانی شاری سلێمانی تەواو کردووە لە ساڵی 2009. ئەو کەسایەتیە لە ئێستادا گۆرانیەکانی لە ناو گەنجان بڵاوترینە و هەوادارێکی ئێکجار زۆریشی هەیە، ئەو گەنجەیە لە هەمان کاتدا ڕەخنەیەکی زۆریشی لێ دەگیرێتن، لە پاڵ ئەوەی کە ناوبانگێکی ئێکجار زۆر و باش و پۆزەتیڤانەی هەیە، بەڵام هەموو کاتێک ناوبانگ ئەوەیە کە پۆزەتیڤ و نێگەتیڤی دەبێتن، هەروەها ئەو شتانەی کە پۆزەتیڤن هەموومان دەیبینین، خەڵکێکی زۆر گۆرانیەکانی لێدەداتەوە لەناو ئۆتۆمبێل و لەناو سناپچات و گۆرانیەکانی زیاتر مۆدێرن و لە هەموو تەمەنێک گوێگرینە بەزایبەتی ئەو تەمەنانەی 15 16 17 بۆ 25 ساڵی زیاتر گوێگری ئەو هونەرمەندەنە. هۆکارەکەشی ئەوەیە زیاتر گۆرانیەکانی بۆ تەمەنانەیە و هەروا چەندین گۆرانی تریشی وتووە و گەورە گوێڕاگری ئەو هونەرمەندەیە دەبن. بۆیە لە ئێستادا ئەو هونەرمەندەیە دەتوانین بڵێین هونەرمەندێکی سەرکەوتووە و لە یەکێک لە پڕۆگرامەکان باس لەوە دەکاتن من گۆرانی بۆ هەموو کورد ناڵێم بێگومان لەو قسەیەی مەبەستی ئەوەیە ئەو کەسانەی کە ڕەخنەی لێ دەگرن پێویست ناکە گوێ لێ ڕابگرن بۆ ئەو ئەوەندە بەسە کە گوێگرینە و کە خۆشیان دەوێتن تەنها بۆ ئەوان گۆرانی دەڵێتن و دەشڵێ کاتێک من هاتمە ناو هونەری میللیەوە و یەکجار پێشکەوتنێکی گەورەم هێشتە نێو ئەو هونەرەیەوە، پێشتر تەنها لە ژوورێک دادەنیشتن و تۆزێک پرتەقاڵ و سێویان لە پێش بوو لە پشتەوەیان ژووری نۆم دیار بوو، بەڵام من refresh ێکی باشم دا ئەو هونەرەیە و update ێکی زۆر باشم بۆ هێنا و توانی پەرە پێ بدەم و بیکەمە شتێکی ڕاقی، پێشووتر شتێکی ڕاقیتر نەبوو پێش ئەوەی من دەست بۆ هونەرەیە بکەم. بۆیە خۆی وەکو داهێنەرێکی گۆرانی ملی دەزانێتن و وەکو update ێکی نوێ هاتە ناو خەڵک، بۆیە خەڵکەکی زۆر سەرنجی بۆ لای ئەو هونەرمەندە ڕۆیشت. هەروەها باس لەوە دەکاتن ئەو موزیکژەنانەی کە دێنە لای من پێیان دەڵێم چۆن عازف بکەن و چۆن نەکەن، و بەڵگەشم لەسەر ئەوەی ئەو عازفانەی کە لەگەڵە من بوون زۆر زۆر سەرکەوتوو بوون، دوای ئەوەی کە منیان جێ هێشت و ڕۆیشتنە لای کەسێکی تر ناوبەنگیان نەما و مۆدێلیان نەما، بۆیە ئەو کەسەی لەگەڵ من ئیش دەکاتن ئەوە چانسێکی زۆر باشی هەیە. بەڵام ئەوەی سەیرە لای خەڵک هونەرمەند جێگر میدیا حوسێن کەسێکی ئەکادیمیە لەبەرئەوەی پەیمانگە هونەرە جوانەکانی تەواو کردووە چۆن ڕاستەوخۆ چوە نێو دونیای بەند گوتنەوە ئەو باس لەوە دەکاتن دونیای بەند ئەوەیە کە دەتوانی ڕۆژانە گۆرانی نوێ دەربینیتن و هەروەها بتوانی کەلیماتی نوێ بخاتە ناو گۆرانیەکانی بۆیە ئەو هونەرەم زۆر زۆر لا جوانە و دەتوانی بە بەردەوامیش live موزیک بکەی و هەموو کاتێک گۆرانی بڵێی و update بیەوە. لەوەتی من دەستم بە کاری هونەری کردووە چەندین هونەرمەند هاتوونە و ڕۆیشتینە نەیانتوانیوە وەکو من بەردەوام بن تاوەکو ئێستاکەش دەتوانن بڕۆن لە خاوەن ڕێستۆرانتەکان بپرسن ئەو کاتەی من ئاهەنگ دەگێڕم زۆرترین بینەر لەوێ دادەنیشت چاوەڕێی گۆرانیەکانی من دەکاتن وەروەها باس لەوەش دەکاتن تاوەکو ئێستا خۆی بە کەسێکی زۆر زۆر سەرکەوتوو دەزانێ و وەسیقەیەکی زۆریشی بەخۆی هەیە و ماوەیەکی باشە دەنگۆی ئەوە هەیە کە دەڵێن هونەرمەند جێگر میدیا حوسێن لەگەڵ هاوسەرەکەی جیابۆتەوە، ئایا ئەو دەنگۆیانە ڕاستە؟ ئەو باس لەوە دەکاتن ئەو دەنگۆیانە ناڕاستن، من تاوەکو ئێستاکە لەگەڵ هاوسەرەکەم جیا نەبووم و ئێستاش لەگەڵیمە، بەڵام ئەو ڕاستیەک هەیە نایشارمەوە، نزیکەی ساڵ و نیوێک دەبێتن لەگەڵ هاوسەرەکەم کێشەم هەیە، کە ئەمەش نزیکەی 11 ساڵ دەبێتن تاوەکو ئێستا هیچ کێشەمان نەبوو بێجگە لە ساڵ و نیوێک پێش ئێستا، ئەویش کەسێک هاتە نێوانمان و نێوانی ئێمەی تێکدا کە ئەو کەسەیەش لە هەموو مێژووی کاری باشی نەکردووە و کەسێکی باش نییە، بۆیە من و هاوسەرەکەمی لەیەکتری جیا کردۆتەوە لە ئێستادا، بەڵام لە ڕێگای یاسا و قانونیەوە من و هاوسەرەکەم جیا نەبووینەوە. وادیارە جێگر لە قسەکانی دیارە پێخۆشە لەگەڵ هاوسەرەکەی ئاش بێتەوە، بگەڕێنەوە لای یەکتری و ئێمەش ژیانێکی خۆشیان بۆ دەخوازین و ماڵە خنجیلانەکەیان و کوڕەکەیان بە بێ دایک یاخود بە بێ بایەو گەورە نەبێتن، هیوادارین وەکو خێزانێکی بچوکیان لێ بێتەوە و ژیانێکی خۆش بەڕێ بکەن. ئەو هونەرمەندە لە ئێستادا دەتوانین بڵێین زۆربەی ئاهەنگە گەورەکانی ئەوروپا و و کوردستانیش ئەو هونەرمەندە بەشدارە و تەنانەت لە سەری ساڵ و نەورۆزەکان زۆربەی کات ناوی ئەو هونەرمەندەمان گوێ لێ دەبێتن. وە لەو کۆتاییانەشدا سێ تاتۆی کردووە و یەکێکیان لە گوێچکەی و ئەوی تریش لە ملی و دانەیەکی تریشی لە دەستی و باس لەوە دەکاتن لە هیچ شوێنێکی تر تاتۆم نییە، مەبەستی ئەوەیە وەکو مۆدێلەکان چۆن ئەوان دەڵێن لە شوێنی نهێنی تاتۆمان هەیە بەڵام ئەو بە گاڵتەوە دەڵێ تەنها ئەو سێ تاتۆیەم هەیە لە هیچ شوێنێکی ترشم نیە و وە جی کلاسیشی هەیە و دەڵێ بە پارە و بە ئارەقەی نیوچانی خۆم ئەو ئۆتۆمبێلەم کڕیوە و هیچ کەسێک بۆمی نەکڕیوە و پارەی هیچ کەسێکی تێدا نیە و باس لەوەش دەکاتن بۆ ئەوەی هەموو کاتێک بەندەکانی جیاواز بێتن شاعیرێک هەیە بەندەکانی بۆ دەنوسێتەوە کەلیماتی نوێی پێ دەڵێتن و ئەویش لە بەرامبەردا بڕە پارەیەکی دەداتێ و دەڵێ پارەیەکی زۆر لە کارە کلیپەکانم سەرف دەکەم بۆ ئەوەی هەموو کاتێک گۆرانیەکانم update بێتن و لەناو خەڵک بم، ئایا هونەرمەند جێگر پێ سەرکەوتووە؟ زۆر سوپاس بۆ سەیرکردنی تەواوی ڤیدیۆکەمان وە پێتان خۆشە ئەم جارە لەسەر چ کەسایەتێکی تری بەناوبانگی کوردستان یاخود لەسەر چ بابەتێک ڤیدیۆ دروست بکەین بۆمان لە comment بنوسن وە هەروەها لایک و comment و share ت بیر نەچێ وە subscribe ی کەناڵەکەمان بکەن و زانگۆڵەکەش دابگرن بۆ ئەوەی تۆی خۆشەویست یەکەمین کەس بی بابەتەکانمان ببینی. وە سناپچاتەکەشمان add بکە بەناوی کلیل میدیا بۆ ئەوەی تۆی خۆشەویست ئاگاداری کارو چالاکی ڕۆژانەمان بی وە هەروەها دەتوانی لە ڕێگای سناپچاتەوەش پەیوەندیمان پێوە بکەی ئێمەش ڕاستەوخۆ وەڵامتان دەدەینەوە هەموو کاتێک باشترینەکان لە کلیل میدیا.